ئەوەندە دڵپڕگریانمایان پێم خۆشە بگری ماییانەخ چونکە فرمێسک و هەناسە آخای آمان آخ چونکە فرمێسک و هەناسەش مەرهەمێکە بۆ برینەخای هەمان بۆ سەر و سەیارەم چێشە نادانیم مەرد تۆ نەبینی دۆسەکەی جوانیم ئامان دۆسەکەی جوانیم ئەی نابێ نایابێ چاو جوان وە نابێ بەو دەم و دەستە قوربان یار پەیدا نابێ ئامان یار پەیدا نابێ ئای سەرکووا گێردێ بەرینە شۆشە بە لەیلی بێوە کەریمی تەماشەیە ئاخ كريم تماشي